بینرانی بەڕێزی بەرنامەی یۆگا ڕێکەیەك بۆ ئارامی ئەم کاتتان باش و ئاشتیتان لەسەر بێت. ئەمجارە ئەم باسی چەند تەکنیکێکی تری گرنگی یۆگا ئەکەین کە پەیوەندیان هەیە بە ئەندامەکانی ناوی ئێمە، واتە ئەندامە هەناویەکان یاخود ئەندامەکانی هەرس. ئێمە چەند تەکنیکێک ئەخەینە ڕوو بۆ ئەوەی کەواکو ئەندامی هەرسی ئێمە تەندروست بێت و بتوانین لەو ڕێیەوە ئەو خۆراکەی کە ئەیخۆین ئەو خۆراکی کە لە دەرەوە یێتە ناو ژیانی ئێمەوە بە تەواوەتی بگۆڕین بە وجودی خۆمان، بە بوونی خۆمان و سود و بەرژەوەندی تەواوەتی خۆمانی لێ وەرگرین، پاشان وەک کارێک بکەین کە ئەو پاشەڕۆی لە دوای ئەو خۆراکە بەجێ ئەمێنێ بیخەینە دەرەوە. هەڵبەت یەکێک لە خاڵە گرنگەکان ئەوەیە کەواتە کە ئەو خۆراکەی لە دەرەوە دێت بە هەموو جۆرێک و بە هەر جۆرێک بێت، ئەگەر چەندێکیش سروشتی بێت، بەشێکی بچووک لە ژەهر هەرتیایە هەیە. هەر بۆیە ئەگەر ئەندامی ناوی ئێمە، ئەندامی هەرس تەندروست نەبێ و لەبار نەبێت، ئەو خۆراکە ژەهرەکەی وەرەگیرێت و لە ناوی ئێمەیە بەجێ ئەمێنێ. بەڵام کاتێک کە تۆ ئەندامەکانی ناوی خۆتت تەندروست کرد بێت، ئەندامی هەرست کارا بێت، ئەو خۆراکە یەکسەر سود و ئیسفادەکەی وەرەگری و ئەو ژەهر و پاشەڕۆیی کە هەیەتی لە ناوتا بەجێ نامێنێ و یەکسەر ئەچێتە دەرەوە. چونکە ئەندامەکانی ناوە تەبیعەتیان وایە کە هەر شتێک بچێتە ناوەوە یەکسەر ئەو بەشەی کە پێویستیەتی وەریەگرێ، ما عدا ئەوە کە ئەمێنێتەوە لە ناوەوە ئەبێتە ژەهر و پاشەڕۆ و لە ناوتۆیە بەجێ ئەمێنێ. هەر بۆیە پێویست وایە کەوا ئێمە ئەندامەکانی هەرسی خۆمان کارا بکەین و بێنخەینە ئیش و بە جۆرێک تەندروست بن کە هیچ شتێک لەناو ئێمەیە بەجێ نەمێنێت. لەم ڕۆژەوە چەند تەکنیکێکمان داناوە بۆ ئەم بەرنامەیە، بۆ ئەوەی کەوا ئێوە سوودی تەواوەتی لێبین و بە هیوان کەوا هەمووتان لە ڕووی هەرسیەوە، لە ڕووی ناوەوە، لە ڕووی ناوەکیەوە تەندروست بن و سروشتی ببنەوە. یەکێک لەو تەکنیکانەی کە دامانناوە تەکنیکی ئوتاناسانایەوە، هەتا تەکنیکەکانی کشان کە پەیوەندیان بە گەدەی ئێمەوە هەیە، بە ناوی ئێمەوە هەندە ئەندامەکانی هەرسەوە هەیە ئەیخەینە ڕوو و چەند تەمرینێکمان بۆ ئەم بەرنامەیە داناوە. ئێستا فەرمون بەیەکەوە دەست ئەکەین بە ئەنجامدانی تەکنیکەکانی ئوتاناسانە و ئەوانەی کە پەیوەندیان بەم تەکنیکەوە هەیە. یەکەمین جوڵە کە دەست پێ یەکەین جوڵەی ئوتاناسانایە لە حاڵەتی سەمەستی تیاواتە ئامادە باشیە ئەوەسین قاچەکانمان تەری بەیەک، ئەژنۆکانمان ڕێک، پشت ڕێک، شان ڕێک، سەر ڕێک، هەمووی بەم جۆرە وەستاوی. پاشان هەردوو دەستەکان تێکەڵاوی یەک ئەکەین لە پشتەوە بەم جۆرە حاڵەتی یەک. ئەمە کشانێک لە بەشی پێشەوەی لەشمانە ڕوویە، لە قۆڵەکانمانە ڕوویە. هەناسەیەک وەرەگریت. پاشان جارێکی تر هەمان تەکنیک ئەنجام ئەهێنەوە، بەڵام ئەم جارە هێنە خوارەوە. مودەتێک ئەمێنیتەوە، ئەگەڕێنەوە بۆ حاڵەتی ئاسایی، هەناسەیەکی قۆڵ هەڵەمژیت. جارێکی کە تەکنیکەکە ئەنجام ئەهێنەوە، پێویستە کە بە ئاگاییەکی تەواوترەوە تۆ تەمرینەکە بکەیت و نابێ هیچ نوشتانەوەیەک لە ئەژنۆکانە ڕووبات، یاخود لە بڕبڕەکانی پشتا، یاخود لەو شوێنەی کەواتەوە تەمرینی لەسەرەکەیت ڕاستی و خواری هەبێت، یاخود بەرزی و نزمی هەبێت لەو شوێنەیە، بۆی کەواتەوە تەکنیکەکە بە تەندروست ئەنجام بێت. ئێستا دەست ئەکەین بە ئەنجامدانی ئوتاناسانە بە شێوەیەکی خێرا، بۆی گەرمیەک دروست بێ و ئەو چوریانەی کە لەسەر ورگ هەیە بچوێتەوە و لە ناوچە یاخود ئەو چوریانەی لەسەر ورگ و کەمەرە. هەردوو دەستمان بەرز ئەکەینەوە بەم جۆرە، چەند جارێک ئەچینە خوارەوە، ئەگەڕێینەوە سەر، بەڵام ئاگادار بە ئەژنۆ نابێ بنوشتێتەوە.
بیست وای کوتو تکنیک که دیاری بکی چنجر انجامی اید. بیست وای آگاداری جمعی تکنیک کم بی اتوانی تکنیک که لپنجار و دست بیاب که تا پنجار دواتر زیای که شش حاوت هتا دبروی و بپی توانای خود تا پانزده بروی چنین کتوانید آوانه. حال بد همو تکنیک که تو انجامی ای حتی تکنیک که زیاد و زیادتر بکی سودی زیادتره و سودا کان هم لناو و هم لروی ذهنی و هم لروی درونی و کاریگری لسر بونی تو درس کن. حال بد آواش که وقت سر ازمونی کسی انسان که خوی لبرو پیویست کواد و خود ازمونی خود دیاری بکی تو توانه کت چنین هر آوانه. اگر توانی پنجار پنجار تکنیک که بکد ده و تو چند توانید آوانه انجامی با. انجام دانی ام تکنیکا پیش نان خوردن واد لیکا که کو اندامی هرس پیوستی چیزوری با خوردن بیو گرمو گریک پیدا بکا بوی که او خوراکی که لدرو تو ای هنی و ای خیط ناو خود تو یک سر هرسی که با جورک لجورکان و فری بات درو و جورک لبرسیتی بون للای تو دروسه که لبرو زور جار اگر زانید که کو اندامی هرسی تو تندروز نیا توانی چند جارک پیش نان خوردن ام تکنیکا بکی تو سودو استفاده خودی لیب کیت. ساده است که این با یکی از جوله کانی تری نزدیک، بام تکنیکی ویش جوله کپ و تان آسانه. هر دو دستمان بام جوره، بالام دست کان، آخرین دوآوا به همان شیواست.
دای انین قاچک من رو پیشو باشا پاشان بم جوره دا وزینه خوارو اتوانین بگرین و شوینی خو من جاری چکا دستکان من جیرکین اسراحتێکەکەین یاخود ئەگەر ناتوانی بەو جۆرەی کەوا تۆ دەست بەریتە دواوە و دەست لە دواوە جووتکەی ئاساییە هەردوو قاچەکەینەوە مەترێک بە نزیکی پاشان دا ئەبەزینە خوارەوە هەردوو دەست لە بەردەم خۆمان دانێ ئەچینەوە شوێنی خۆمان پاشان قاچەکەی تر قريته اسراحه ذكي هندق لسودا كاني ام تكنيك انا اوياك سوديشي زور زور اخانا سر كو اندام هناويا كان واخا كو اندامي هرس لهمان كاتا وكردار كاني كو اندامي هرس ريكا خان هروها رجينا كاني بنكرياس وكارا كاني ريكا خاد لهمان كاتا وأما واكات كماسول كاني ناوا بهز بن هروها أو تشوري كوال السر وركو لسر كماركو أبيتو لناو بشي لهمان كاتا آراميك أغرنو بو زهن و سوري خوين باقشتي لناو لشيشا أغرن أما چنسو ديك لواني كا أم تكنيكانا بيمانا جينن لهمان كاتا آقاييكي توابو مروف اگرنو و مروف اکوریا تربیت و میشکی فراوان تربیت و بجوری چتر دنیا ابینه و بجوری چتر بر جیان اکوید لبروی تو دایما لگوران کاریات کاتی که تکنیک انجامی دیا خود آسانه کنی یوگا استا دستکن به یکیگل تکنیک کنی تری یوگا که تاوکری ام تکنیکانه ویش پراساریتا پادا اوتانا سانایا هر دو خاچمان متریک اکینه و بمجوره دستکان من لسره و وکو دو سهم دانه بمجوره و دا عوضیت خواره یا خود اگر قرصه اتوانی دست بپیچوانه و دابنی تو لم حالته بمینی تو اگر هر نتوانی اصحایی اتوانی دست پیده بردم خود ايه تو حالتي اسعي جاريش تبدا ابو زيد اخواره پیوسته که موادی قاچاق کن دیاریب که اوشونانه که پیتی لدانی لمتری کمتر نبی بود که تو بتوانی زورتر داب زیا خود زیاتر داب زی تخواره و پیوسته چند ثانیه لم حالت آب مینی تو بای اندام کانی لشت خوب خوب که اون جلو گران کاری لناو درس بیت هندك لا سودا كاني تري ام تكنيكانا بس اكن لو انا ام تكنيكانا كاركاني اندامي اندامكاني هرس ورجانا كاني هرس چاگ اكن وچالاگ اكن هر وها قبضي دريش خاين لناو ابن و يچك لا سودو استفاده كاني تري ام تكنيكا او يكوا او نخوشانه كلناو بربري پشتا دروس ابن ياخد او تكچونانه كلناو بربري پشتا رو اين با انجام دانی ام تکنیکانه لناو اچن
ولا روي ذهني و ذهن من كاركاني آسان أكاد هر وها لروي دروني و هزي شي زور من بو كو أكاد و أمان كاتا خاوان إرادة كا إرادة خو من بيت استا يك تكنيكو كا كوتا تكنيكي أم تكنيكاني كا بيوستن با حالتي أوتان آسانا و أخينا رو و أنجامي أين باشان يين أسر كوتاي برنامكا هر دوك دسمان لا دواوت يكلاو اكين باشان قاچي چپ مان اهيني نه پيشو نوشتاوي يك لا اجنو مان دروس اكين هواش هواش دا ابزين باشان سر مان بخوار او دستكن بو سر او بهمان شواس خو مان رك اكينو و اينو حالتي اسهي خو مان جاريشتر و اويكوا هر دو قاچه که توازن بید هناسیش قول حالم جیدواتره